پێشەکی بە خێراتنی کاناڵی پەیامەکەم من هەژار لە شەتڵگەی نالی خۆشحاڵم بە هاتنتان هەنێ گوڵی زۆر زۆر هەیە خەڵک نایان ناسێ نازانێت چۆنن بۆ ئێرە ئەبن نابن ئەمانە زۆر زۆر دەوری هەیە بۆ ئێمە لەبەرەی ئەم گوڵانە هەمووی بە خەڵکە ناسێنین ئێمە دوو جۆر گوڵمان هەیە گوڵی ژوورەوە و گوڵی دەرەوە ئەم گوڵانە پێویستیان بە ڕێنمایی هەیە بە تایبەتی ئەو گوڵانەی کە لە ژوورەوە پەروەردە ئەکرێن ئەم ڕێنمایانەش ئەین بە خەڵک ئەمە سوودێکی زۆر زۆری هەیە بۆ خەڵک یانی ئەم گوڵەی ژوورەوەیە نابێ هەتاو زۆر لێی با نابێ گەرما زۆر لێی با یاخود سەرما نابێ سەرما زۆر لێی با نابێ گەرما زۆر لێی با. گوڵەکان وەکو وتم ئەکرێن بە دوو بەشەوە گوڵەکان هەنێکیان بڵێن هی ژوورەوەن و هەنێکشان هی دەرەوەن ئەم گوڵانەی کە بڵێن هی دەرەوەن یانی لە سەتا نەوەتی ئینتاجی خۆمانە ی کوردستانی خۆمانە خۆشبەختانە ئەو گوڵانەشی کە هی ژوورەوەن ئەمەیان بە عەکسەوە 10% ی کوردستانی خۆمانە 90% ی دەرەوەیە ئەو وڵاتانەشی کە لێیانێت زیاتر لە تورکیا و هۆڵەندا و ئێران ئەم سێ وڵاتەی دی سەرەکین بڵێن بۆ ئەوەی کە ئێمە گوڵیان لێ بێنین خاکی خۆمان زۆر زۆر بە پیتە بۆ بەرهەمهێنانی گوڵ بە تایبەتی بەڵام ئەو گوڵانەی کە بڵێن هی دەرەوەن بەڵام ئەو گوڵانەی کە هی ژوورەوەن وڵاتی ئێمە یەک تۆز شێی کەمە ئەین لە ڕووی بەرهەمهێنانی گوڵی ژوورەوە زۆر زۆر زەعیفین لەبەری وڵاتی ئێمە شێی زۆر زۆر کەم و ناتوانین بۆ شێوازە پەرەی پێ بەین و ئینتاجێکی زۆری لێ بکەین بەڵام بۆ گوڵەکانی دەرەوە خاکەکەمان زۆر بە پیتە ئاو هەوایەکی گونجاومان هەیە هیچ کێشەیەکمان نیە لەگەڵەوە یانی لە سەتا نەوەتی ئەو گوڵانەشی کە لە دەرەوە بێت کە هی بڵێن دەر لە دەرەوەی وڵات بێ گوڵەکەی بۆ دەرەوە ببێت لە وڵاتی خۆمان لە سەتا نەوەتی نەجاحەتیان هێناوە. خەڵکێکی زۆر زۆر پرسیار لەسەر ئەوە کە ئەڵێ ئەم گوڵانە لای ئێوە جوانن ئێمە کە ئیبینەوە ماڵە وشکە بن هەموو مەشەلەکان بە عام یعنی ئەبێت تۆ ئەو گوڵی کە کڕی پرسیاری لەسەر بکەیت کە پرسیار لەسەر کرد ئەو کاتە تۆ توانیم گوڵە بە باشترین شێوە بەخێ ئێستا ئەم گوڵی بە نمونە بە دەست منەوەیە ماشەڵا سەیری کە یەک شوێنی نییە گوڵی پێوە نەبێت هەموو لەشی گوڵە ئەمە خەڵک ئەیباتەوە ئەڵێ هەرە گوڵە ئەگرێت تا وشکە بێت ئێ ئەم گوڵە ئەمە گوڵی داودی پێ ئەڵێن ئەمە لە پاییزا گوڵەکە لە بەهاریشا گوڵەکە گەڵاکەشی هەمیشە سەوزە چۆن بەخێوی ئەکەیت ئەم گوڵە کە وشکی کرد هەچ گوڵێ بێت لە جیهانا زۆر زۆر بمێنێتەوە پانزە ڕۆژ 20 ڕۆژ گوڵەکەی مەبەستم ئەمێنێتەوە ئەم گوڵە کە وشکی کرد هەمووی ببڕە جوان جوان هەمووی بە مقەست ببڕە یەک گوڵی پێوە مەهێڵەرەوە ئینجا وازی لێ بێنە هەتا بەهار لە بەهارە جارێکە گوڵەکاتەوە بەڵام گوڵی پاییزی زۆر زۆر پڕ و جوانە لە بەهارە گوڵەکاتەوە بەڵام بەم شێوە پڕە گوڵ ناگاتەوە بەڵام هەر گوڵی خۆی ئەیە جارێکی کە کە وشک بوو گوڵەکەی ئەم جارە بیبڕەرەوە لە پاییزە عینی ئەمە هەمووی ئەبێتەوە بە گوڵ ئەم ڕێنمایانە ئێمە بە خەڵکی ئەمە بەڵام خەڵک بە قسە ناکا یاخود ئیهمالی ئەکا یان بە نموونە ئەمە لە زستانا کابرا لە ئینجانەیا دایەنێ یا بەڕێزێک ئەیبا لە ئینجانەیا دایەنێ خۆی سەرمایەتی خۆی تینووی نییە گوڵەکەش وا ئەزانێ عەینی خۆی وایە نە ئاوی ئەیا نە ئاگای لێ بێت ئێ تۆ ئەمە لە ئینجانەیا دایبنێ جاری وایە لە وڵاتی ئێمە پانزە ڕۆژ مانگێ باران نابارێ بەخۆی ئاسایی وشکە بێت یەک کێشەی نییە لە ئینجانەیا لە ئینجانەیا ئەژی هیچ کێشەیەکی نییە و زۆر زۆر بێ کێشەیە بەڵام وەکو پێم وتی لە زستانا بێ لە ئاگات لە ئاودانی بێ خەڵک لە زستانا ئاو زۆر زۆر کەم ئەیات لەبەرەوەی خۆی سەرمایەتی وازانە گوڵەکەش سەرمایەتی و پێویستی بە ئاو نییە ئەینا ئەم گوڵە چوار وەرزەیە لە بەهار و لە پاییزیشا گوڵ ئەگرێ ئەمە بە نیسبەت خۆڵەکەیەوە ئەگەر بکرێت پیدمۆز و گڵی خۆمان ئاسایی تێکەڵی بکەی زۆر باشە ئەگەر پیدمۆزت دەست نەکەوت بە نمونە بۆ ئەم گوڵە مەبەستم ئەم گوڵەیە گڵی ئاسایی لەگەڵ پەینی ئاژەڵیە ئەتوانی بەکاری بێنی هیچ کێشەیەکی نیە. سەبارەت بە گوڵی ژوورەوە گوڵی ناوماڵ ئێستا ئەم گوڵە بە نموونە وەرگرین ئەمە گوڵی ئەنسریۆمی پێیاڵێن ئەمە لە ساڵێکا چوار جار گوڵەگرێ تەنها گوڵە کە بڵێین گوڵەکەی مانگ مانگێک و دە ڕۆژ ئەمێنێتەوە وشک نابێت کەم گوڵەشی وشکی کرد بیبڕە هەموو گوڵەکانی ببڕە ئەوانەی کە پێوەیەتی بۆی ئەمە نەبێ بە بارێک بەسەرەوە گوڵی تری تازە بکاتەوە ئەم گوڵە لە ئاوی شاژی ئەنی ئەتوانی ئەم پیدمۆسەی ئەمە یەک پارچە بۆ بە ڕەگە توانی ئەم پیتمۆسەی هەمووی لێ بکەیتەوە بیکەیتە ناو ئاوە احتیایی لە ئاوە بژی ئەم گوڵە پێویستی بە ڕووناکی زۆر زۆرە خۆری ناوێت چونکە تەحەمولی خۆر ناکات بەڵام ئەبێ هەمیشە لای پەنجەرە دای بنێیت بۆی ڕووناکیەکی ڕاستەوخۆ لێی با بێ پەردە ئینجا بە نیسبەت ئاودانیەوە وتم لە ئاوا ژی ئاسایە توانی ئەو پیتمۆزەی لێ بکەیتەوە بیکەیتە ناو شوشەیەکی ئاوە لە شوشەی ئاوا دانێ بەڵام ئەگەر لە پیتمۆزا بوو هەر وەکو خۆی لەم ئینجانەی خۆیا بوو ئەبێت بزانی چۆن ئاوی یەی. چونکە ئەم پیتمۆسە شێیەکی زۆر زۆری هەیە هەتاوەکو گڵەکە یاخود پیرمۆسەکە وشک نەبێتەوە نابێ ئاوی بەی کە ئاوت زۆر دا ئەڕزێ و بۆخۆی وشکە بێ یانی لە سەتا نەوەتی ئەم گوڵانەی ژوورەوە کە وشکە بن بەهۆی ئاودانیانەوەیە چونکە یا زۆری ئاوەیە یا کەمی ئاوەیە یانی من ناتوانم بە هیچ کەسێک بڵێم ئەمە سێ ڕۆژ جارێک چوار ڕۆژ جارێک ئاوی بە ئەبێ فەحسی بکەی پەنجە بکەیتە ناو پیرمۆزەکەوە یاخود ناو گڵەکەوە کەی وشک بۆ ئەو کاتە ئاوی بەی ئەمە لێرە لێرە بەرهەم نایە بەڵام لە تورکیا و هۆڵندا و ئێران هەرسێکی. ئەم گوڵە لە وڵاتی خۆمان ئینتاجمان نەکردووە ئەمە ی هۆڵەندایە لە سێ وڵاتیش ئینتاج ئەکرێت ئەنێرێ بڵێن بۆ کوردستان لە هۆڵەندا لە تورکیا لە ئێران ئێستا ئەمەی بەدەستمەوەیە هۆڵەندیە. خۆشبەختانە ئەم گوڵە هی وڵاتی خۆمانە لە کوردستانی خۆمان ئینتاج ئەکرێت ئەم گوڵی داودیە لە شارە جوانەکەی خۆمان شاری کەرکک هەموو شارەکانە کوردستانی بەڵام شاری کەرکک تۆزە خۆشەویسترە ئەم گوڵەش ئەمە گوڵی داودی عەفو ئەمە گوڵی دۆرەنتای پێڵێن ئەمە یەکەم جار کە هات لە هۆڵنداوە هات ئەمە چوار پێنج ساڵە لە وڵاتی خۆمان ئینتاج ئەکرێ ئەمە خۆشبەختانە ئینتاجی خۆمە ئەمە لێرە کاپوچینەشی پێڵەن گوڵێکی چواوەرزەیە و بۆنیشی زۆر خۆشە گوڵی ترمان زۆر زۆرە کە ئەمەش یەکێکە لە گوڵەکان کە فوجێری پێی ئەڵێن، ئەمە گوڵی ژوورەوەیە و ئینتاجی کوردستانی خۆمانە و لێرە ئینتاج کراوە. ئەنی بڵێن گوڵی ژوورەوە ئینتاج ئەکرێ بەس وەکو وتم کەمتر. ئەمە گوڵی دالیایە، ئەم گوڵە دالیایەش گوڵێکی زۆر جوانە و چوار وەرزەیە ئەم گوڵی دالیایە، ئەمەش هەر ئینتاجی خۆمانە ئەمە. ئەم گوڵە باخە بچووکانە ئەمە گوڵە باخی قەزەمی پێڵن baby rose یشی پێڵین ئەمە هەر ئینتاجی خۆمانە خۆشببختانە ئەمە گوڵەباخی احتیادیە پێ شەش ڕەنگی هەیە ئەمە مێخەکی پێڵێن مێخەکی سینی هەر ناوەکەی وا هاتووە لێرە شەروە بووە و گوڵە بەناوبانگە مێخەکی سینی پێڵن خۆشببختانە ئەمە هەر ئینتاجی خۆمانە ئەمەش ڕۆزماریە ئەم گوڵە بۆ چارەسەری زۆر شت بەکاریەت ئەمە گوڵێکی بۆن خۆشە و لە هاوینا گوڵە گرێ وڵاتی خۆشمان گونجاوە ئەنی یەک بنج بڕوێنە بەنمونە لە ئینجانە بێ ئەمەنە گەورە بێ لە عەرزا لێی بە بەقەد پێنج شەش مەتر شوێنەکە پڕەکاتەوە و هەمیشە سەوزیشە بەرگەی سەرما و گەرماش ئەگرێ. ئەمەش گوڵێکی ترە ئەمە وەکو lavender وایە بەڵام ئەمە lavender نییە ئەمیش هەر بۆنی خۆشە ئەمەش هەر خۆشبەختانەی وڵاتی خۆمان و ئینتاجی خۆمانە ئەمە کاری پێ ئەڵێن. گوڵەکان زۆر زۆرن هەتاوەکو خەڵکی زیاتر جوتیاری زیاتر حکومەت خزمەتی زیاتری خەڵک بکات بەنمونە ئەو فەلاحەکان جوتیارەکان شەتڵگەکان یانی ئیحتیمالی ئەوەی هەیە یانی بتوانین هەموو شتێک ئینتاج بکەین ئەوانەی کە لە دەرەوەیەت وەکو پێم وتی یەک گوڵ جاری وایە لە دەرەوە یەین لێرە 2000 3000 دانی لێ ئینتاج دەکەین و نەجاحەتیش هێناوە بۆ وڵاتی خۆمان ئەمە خۆشبەختانە زۆر خۆشە کە تۆ حکومەت ئاگای لێت بێت ینی بزانێ کە تۆ ئەم ڕەنجەت داوە بە فیڕۆ نەچووە ئەمەش تەماتەی زینەیە ئەم تەماتەیە ناخورێ بەڵام ئەمە شەرین تاجی خۆمانە ئەمە خۆی لە ئەسڵا هۆڵەندی بوو یەکەم جار کە هاتە کوردستانی خۆمان ئێستا زۆربەی شەتڵگەکان زۆربەی مەشەلەکان ئینتاجی ئەکەن تەماتەیەکی جوان ئەگرێت زینەشە لە خۆشیەکەشی لەوایە ئەم تەماتەیە چوار وەرزەیە ئاین لە زستانیشا بەفرە بارێ ئەم تەماتەیە گرێ لە بۆ دەرەوە بێت شتێکی زۆر جوانەوە هێشتا پێ نەگەیەوە بە تەواوەتی لە مودەیشکە ڕەنگەکەی گۆڕێ بە پرتەقاڵی سەوزە. ئەمانەش گوڵی مەتاتن گوڵی ژوورەوەن مەتاتیش خۆشببختانە هەمووی وڵاتی خۆمانەوە لە زۆربەی زۆری ماڵەکان هەیە و بە تایبەتی ئەو خێزانە بەڕێزانەی کە ژنی پیر و هەوانان هەیە لە ماڵەوە ئەوانە زۆر زۆر حەزیان لێیەتی خۆیان ئینتاجیەکەن ئەمە گەڵا ڕەشە سێ چوار ڕەنگی هەیە ئەمەیان گەڵا سەوزە ئەمە گەڵا ملەوەنە ئەنی گەڵاکەی سێ چوار ڕەنگی تایە ئەمە هەمووی لێرە ئینتاجەکرێ و زۆربەی زۆریش خەڵک ئەزانێت چۆن ئینتاجەکرێت بەڵام یەک حاڵەتی بەسیت زۆر بەڕێز پرسیاری ئەوە کە ئاڵێ بۆ ئێمە ناتوانین لەقی لێ بکەینەوە ئێوە یەکسەر ئەیڕۆێن احتیادی ئەڕێتوەمانە ئەمە مەتاتە ئەم مەتاتە ئێساگە بتەوێت بیکەی بە قەڵەم یەک پارچەی بچوک لێکەیتەوە یەک گەڵای پێوە بێ یەک گەڵا لەمانە یعنی یەک پارچەی بچوک و یەک گەڵا لەمە بەسە بۆی تۆ بتوانانی مەتاتێکی گەورەی لێ دروست کەیت بەڵام چۆن کەمە لێت کردەوە دای بنێ ئاوا یەک دقە دوو دقە هەتاوەکو شیرەکەی تۆزێ وشکە بێتەوە ئینتر هۆرمۆنی ڕەگ هەیە هۆرمۆنی ڕەگ زۆر زۆر باشە بەکاری بێنن یاخود هۆرمۆنی ڕەگە دەست نەکەوت دارچینی. دارچینی دەسەوەرگەم لە هەموو ماڵێکا هەبێت. قەڵەمەکە تەڕ ئەکەیت و ئەیکەی بە دارچینیەکە یاخود ئەکەی بە هۆرمۆنی ڕۆگەکە ڕەگەکە احتیادی ئەیکەیتە ناو پیدمۆز و گڵەوە ئەیڕوێنی تر بۆ خۆی گەشە ئەکا و کێشەی نابێ ئەشتوانی بیکەیتە ناو ئاوە تا ڕەگەکە ئەنجای بیڕوێنی ئەوە بە نیسبەت پەروەردەکردنی مەتاتەوە گوڵی ترمان زۆر زۆرە ئەمە میلادی پێ ئەڵێن زۆر جاریش عیدی میلادی پێ ئەڵێن ئەمە هەر پێقازی ئەبڵەقی پێ ئەڵێن ئەمەش گوڵێکی زۆر جوانە و ئەمەش خۆشبەختانە ئینتاجی وڵاتی خۆمانەی کوردستانە ئەمە گوڵی ژووری شەوەیە شتێکی زۆر نایەبە و خۆی سەوزە و یەک نوکتەی پەمەیی یاخود سووری لەسەر دروستە بێ شتێکی زۆر زۆر جوانە ئەمە ئەمە ئینتاجی کوردستانی خۆشمانە گوڵەکان زۆرن ئەمەش بۆنسایە داری بۆنسای پێ ئەڵێن لای خۆمان جیسینگی پێ ئەڵێن ئەمە شتێکی تۆزە سەیر و سەمەرەیە ئەگەر برای کامێرا تۆزە بێنێتە پێشەوە ئەمە داری بۆنسای پێ ئەڵێن ئەم بۆنسایە تەمەنی ئەم ڕەگا ئەمە ڕەگ نییە عەفو بڵێم ئەمە قەدە تەمەنی ئەم قەدە بەلانی کەم لەوانە پێ ساڵ ببێ زۆر زۆر درەنگ ئەم قەدەی گەشاکە یانی ئەم تۆزە بچکۆلە تەمەنی پێنج ساڵە بەڵام ئەمە متوربە کراوە لەسەری ئەمە گەڵایەکی تر لەسەری متوربە کراوە هەمووشیان متوربەن بەڵام جوانیەکە لەم قەدایەتی کە ئەڵێی ڕەگی داری مۆدێل کۆن و ئەوانەیە ئەمەش بەخێوکردنی یەکێکە لەو گوڵانەی کە خەڵک زۆری حەزێتی و بۆی بەخێو ناکرێ ئەم گوڵە پێویستی بە هەتاو هەیە یانی ئاسایی لەناو ماڵە ژی بەڵام ئەوێ بە مەرجێک هەتاو لێی بە لەبەردەمی پەنجەرە دای بنێ هەتاو لێی بە هەتاو لێی نەیا هیچ گەڵایەکی پێوە نامێنێ و وشکە بێت بە نیسبەت ئاودانی شێوەکەی گڵەکەی وشک بۆ ئنجا ئاوی ئەی وە کە کردیشە ناو ئینجانە نابێ ئەمەی بکەیتە ناو ئینجانەوە بزانی ڕەگە ئەمە قەدە ئەمە ڕەگ نییە ڕەگی لە ژێرەوەیە هەتاوەکو ئێرە ئاسایی لە کۆتاییدا هیوادارم هەموو ماڵێک هەر لە منی نەکڕێ لە هەر شوێنەی بکڕێ کێشەی نیە بەڵام گوڵێک دارێک بڕوێنێ لەبەرئەوەی کوردستان بە سەوزایی و بە ئاوەدانیەوە جوانە هیوای خۆشبەختیتان بۆ ئەخوازم.